لە سەیرانگای گوڵانی هەڵەبجە کۆبوونەتەوە بۆ ئەنجامدانی هاوسەرگیری بە کۆمەڵ. ئەمان خوێندکاری زانکۆن و هاوڕێ یەکترن. سەرۆکایەتی زانکۆی هەڵەبجاش ئاهەنگەکەی بۆ ڕێخستوون. بەڕاستی ئەمێ بڵێم ئیمڕۆ ڕۆژێکی زۆر مێژوویە بەوەی کە چوونە ناو ژیانی هاوسەرگیریمان ڕۆژێکی زۆر خۆشە لەگەڵ هاوکارانم هەش بکو هەش زاواین ئەمێ بڵێم دەلالە لە شانزە تاگەکاش کە شانزەی سێی هەموو ساڵێکە کات کە بۆ یادێکی دڵتەزێنی تیمابارانی هەڵەبجە بۆ مەبەستەوە چەند لایەنێک ئازێتیان کێشاوە ئەم پرۆسیان جێبەجێ کردوبووم. زۆر دڵخۆشین کە ئەمڕۆ ڕۆشتینەتە نێو ژیانی هاوسەرگیریەوە و سپاسی و لایەنانە دەکەن کە ئەم ئاهەنگەیان بۆ سازداوین لەگەڵ کۆمەڵێک هاوڕێ و برادری خۆماندا و ئێستاش هاتوینەتە نێو سەیرانگایەک لە سەیرانگاکانی هەڵەبجەی شەهید و وێنەیەکی یادگاری دەگرین کە بۆ تەمانمانە. دواتر بەرەو هۆڵی بۆنەکانی هەڵەبجە بەڕێکەوتن لەوێش لە ناو کەسوکار و خانەوادەیاندا بە گۆرانی و هەڵپەڕکێ پێشوازیان لێکرا. وەک خانمانی کوردستان حەزمان کشان بەشانی پیاوان بتوانین سپۆنسەری کارە گەورەکان بەڕێکەین. هەدەفی ئێمە لێرە ئەوەیە کە ئێمەش ئەتوانین خانمان بتوانین پرۆژە گەورەکان جێبەجێ بکەین و بیخینە ناو پرۆژەوە و بێگومان ئەتوانین بڵین زۆربەی خانمان هاوکاریان کردوم هەم لە زانکۆی سلێمانی هەم لە زانکۆی هەڵەبجە. زانکۆی هەڵەبجە بە دروشمی هەڵەبجە بەرەو ژیانەوە بە مەراسیمەکە هەستا بوون وە خۆیان دەڵێن دەیانەوێ هەڵەبجە لە ماتەمەوە بەرەو شادی بەرن. ماوەی مانگێک زیاتر پێشێستا زانکۆی هەڵەبجە ئەم پرۆسەی ڕاگەیان تاوەکو ئاهەنگێکی هاوسەرگیری بە کۆمەڵ بە بەشداری کۆمەڵێک سپۆنسەر و لایەن و کەسایەتی بە ئەنجام بگەێنێت و دوامان خست بۆ ڕۆژی دەی چوار وەکو دەلالەتێک بۆ ئەوەی کە لە نۆی چوار یادی ڕوخانی ڕژێمی بەعسا بەڵام لە دەی چواردا ئێمەی تاکی کورد بڕیاری ئەومان داوە کە بەرەو ژیانەوە بڕۆین. ئەو بەرەو ژیانەوەش وەکو زانکۆی هەڵەبجە تایبەتمان کرد بە پارێزگا نوێیەکەی کوردستان کە پارێزگای هەڵەبجەیە تاوەکو گەنجان و کوڕان و کچانی ئەم دەڤەرە هەان بدەین بەوەی کە دەمانەوێت هەڵەبجە لە ماتەمەوە بەرەو ژیان و ژیانەوەی نوێ هەنگاو بنێت. بۆ هەر یەکێک لە هاوژینەکان جلوبەرگ و بڕێک پارەی ڕەمزی و لیرەیەکی ئاڵتوونی ڕەشادی و هەشت وێنەی تایبەتی و وێنەیەکی گەورەی گشتی دابین کرابوو. وەک خاوەنی بیرۆکەی هاوسەرگیریە بە کۆمەڵەکەش ئاماژەی پێکرد دەیانەوێت لە پارێزگاکانی دیکەش هەمان ئاهەنگ ئەنجام بدەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.